بله برداوم بین لگال تانو به توری دومی بیانی باش کردستان برداوم دبین دبس لوا دکیم که آیا مروف بوچی هز بتنیایی که هاکاری هز کردن بتنهایی لدای مروف چی؟ اگه هزانین مروف که اینه که کمالایتی او هاکارانه چین که والا مروف دکن هز بتنهایی بکاز که اما دو جوری هیا جوری که انوی مروف که خوی بتنهایی چون بتوانه بسر ام هز تنهایی یا ظالبه تو ویلی نکات که پل بو بیزاری و بیتاقتی و کمالک لانی دی که بگینه تو هندک مروفی لنو خیزن دای بلام دو باراله هز بتنهایی دکم جا گفتو گو کردین زیادتر گفتو گویم بابتا لگل دروناسک داده کین که لحولیر و لگل مانا اویش بریس تنیا بدردینا که ام بیانی لگل ایم میوانو لستودیو کن من لحولیر و لگل ایم که تنیا بیانید باش و سلاوت لبه پی من بلی هکارکانی هست کردن به تنهایی للای مروف چیه بیانی خودم باش و سلاوت لبه بله طبعا هو کارکانی هست کردن به تنیایی طبعا دو هو کارمان هیا هنده هو کارمان هیا سرطا تایبت و ببارو دوخی درونی و کسانی که بارو دوخی درونی تاونی و حتا تندرسی درونی هم باش نیا رنگ گرفتا کن گرفتی چی درونی بی حالتی درونی هم باش نبی من او تا چیشی چی درونی هم هبی طبعا او چیش درونی هم هنده دکاتن که نتواند پیونده کمالاتی کانی دکل دورو بریده درست بکات و هیچ صلاحیک ل مالو تناند ل دروی مالو و تناند ل کارکشی دارن زنده و حالتی چیتره دتوانی برای هو کارکه او پیوسته با بابتی فصل زی او کسانی که گرفتیان هی در روی فصل زی او تیان نخوشی چیتریش خیریان هی یعنیش او تا مثلا گرفتیان هی ل زستان و تا خواهد بدایستی تایبته زور زر آوانه دبینین به هوی اوی که کاملگا تانو تشنهان لینده یعنی او تا خودی خوان تقبلی اوزوره حالت ناکن یعنی تقبلی اوزوره چیشه ناکن حس دکن خوان در جوره و بمینه و واتا به تنیاب لینه داره واتا ایمه دو توانی بلین دو حالت مانه حالتی کمیان پیوسته با باری درونی و حالتی دو میشان پیوسته با بابتی زسته بلان در استاده حکارکان گوراون کمالک حکاری زور سرچیه که وای کردو خودی مروف کن به تایبتی در کومالگی کردی در حریمی کردستان هست به تنیایی که به تایبتی یکم بابتی انترنت هایم بابتی سوسیال میده طبعا به پی اوی که زورینه گنزه کن من دبینیم به بردوامی یکاتی چی زور لسر سوسیال میده بکر دینیم و حتی تکیف و همون معاملیان لگل او کسانه که لدره وی بی اکنه علی داره وی جنگ کنه و علی دکات با مروری زمان نتوانن تیکالی ناب کمال گابن یا خویم بود زینه دکل کمال گاب اوان سونه تنهاو جیهانه که اویش جیهانی شاشه تنها لگه شاشه دتوانن خویم بود زینه کاتی کدین داره و هز به تنیایی دکن هز دکن هیچ هاوره اشیانی یعن هز دکن نتوانن خویم بود زینه بیزار دبن ورز دبن او یچه کل حال بدن و هکاری ترمان هی طبعا دست ریجی کردن اگر سیب کن آوانی که به پی راپورت کن آوانی که دز ریجی سیکسی ان کراو تسه و تابتی به تمنی مدالیان هر زکاری دبینین آوانیش هز به تنیایی دکن و نه نداره و لبروی هز دکن مترسی لسر جیانیان هیا چو که چار سد نکراو بیگو من آوانه گر چار سد کرین دو توان تیکالی کمال گابر و حالتی تریشمان هیا طبعا آوانی که استاش که لحریمی کرسان و حالت دو توانی برین رژه برز و بردوام لزیاد بونویش بکار هنانی مادی خوش بر اوانی که بکار بری مادی خوش بر اوانیش نه نوی تکل بکم و گابن و زیاد حز دکن بطنیا بن و حالتی تریشمان هیا طبعا اوش استا دیسان ده هرمی کردستان ده توانی بر رژه ایشی برچاوی هیا اویش سی کردنی پورنوگرافر یعن معمولا کردنی ها تکل بون با بابتی پورنو طبعا اویش ایشی که لوحو کارانی کوا لمروف دکاتن یعنی به تایبتی گنزه کن که نین دره و حتی بردوام در جورو بون سیری افلام و کمالش چیتر کنه و تنانت او افلام هنش کاری گری و یعنی سر دوز دکا هند اگزا که دین دره و حالی دز ریجی دادن به تایبتی بو سر مداران و هر زکاره زگه لمانه کمالک هو کاری تر هیا که هو کار بن بوی خودی کسا کن به تنیابی به تایبتی لروی خیزانی و اگه سیب کن به شکل خیزانه که گرینجی با
منداڵەکان یان هەرزەکارەکانیان نادەن یان بەردەوام سوکایەتیان پێدەکەن لەگەڵیان کۆنابنەوە لەگەڵیان دانانیشن و پێداویستەکانیان بۆ جێبەجێ ناکەن و یهانە دەکرێن و لە ڕووی جەستەی و لە ڕووی دەرونیەوە سزا دەدرێن تەوان ئەوانەش هەست بە تەنیایی دەکەن و نایانەوێت تێکەڵ با کۆمەلگا بن و بێنە دەرەوە بەڵێ کاک تەنیا وەک باسی کۆمەڵێک هۆکار و کۆمەڵێک بابەتێک کرد کە واکەن کەسێک هەست بە تەنیایی بکات باشە ئەم کەسانی کە ئەم حاڵەتانەیان بەسەرایەت ئەم هۆکارانەیان بەسەرایەت چۆن بتوانن بەسەر هەستە تەنهایەکی خۆیان ئازاڵ بەڵێ تەبان لە 2013دا کۆمپانیای میتا هەسەبان زەمدانی توێژینەوەیەک بۆی بزانی کە لە ناو گەنجان ئاستی هەستکردن بە تەنیایی چەندا تەوان بە پێویدی ڕاستەیە سەدا 79 گەنجان هەستیان بە تەنیایی دەکرد و لە ناو بە نمونەوانی بە تەمەن کە تەمەنیان لە 66 ساڵ بەسەرەوەیە تەماشای کرد سەدا 41یان هەست بە تەنیایی دەکات کەواتە ئەو هەستکردن بە تەنیاییە لە ناو هەردوو ڕگەزیشدا هەیە لە نێوان بنمونە نێر و وەرە نێوان مێژدا هەیە بەڵام ئەگەر تەمەشا بکەین لە ئافرەتاندا و ڕێژەی زۆر زۆر بەرزترە بە حکمەوەی ئافرە زیاتر لە ماڵەوەیە مەسەلەن خەلیجی چاڵاشیەکانی ماڵەوەیە و نایەتە دەرەوە حالەتێک ئێمە دەبێت بزانین هەر کاتێک ئێمە بەرەودەوام لە ماڵەوە دانیشین نەچینە دەرەوە ئیدمانی ئەو شوێنە دەبین واتە ئاڵودەی ئەو شوێنە دەبین ناتوانین بینە دەرەوە چونکە لەناو مێشتی مرۆڤ وەکو ئەوەیە تۆ بەشێکی نوێ دروست بکەیت مێشتی تۆ ئاڵودەی ئەو شوێنە دەبێت تەنها لەو شوێنە ببینەوە ئەو کاتێک کە دەچێت دەرەوە هەست بە تەنیایی بێزاری بکەیت بە خێرایی بگەڕێەوە ماڵەوە یعنی نەتەوێت تێکەڵ بینی نەتەوێت شوێنێک ببینی چونکە هەست دەکەی شەکەتی بێتاقەتی تووشی سترێس بووی تووشی خەمۆچی بووی تووشی بێزاری بووی ناسار دەبی بگەڕێەوە ماڵەوە کە گەڕایەوە ماڵەوە ئەو کات هەست دەکەی هەست بە ئاسودەیی دەکەیت تەوان شتێکە من بەرەوەی وەڵامی پرسیارەکەی تۆ بدەمە ڕێگەم وەڵام نەدا بەشی زۆری ئەوانەی کە هەست بە تەنیایی دەکەن بە پێی دراستەکان پەنا بۆ خۆکوشتن دەبن واتە ڕێژەی خۆکوشتن تیادە زۆر بەرزە دیڕاستەکان هەم زەختیان لەسەرەوە کردوتەوە ئەوانەی کە خۆشیان دەکوژن و پەنا بۆ خۆکوشتن دەبن سەیریان کردو بەشی زۆریان ئەوانە هەستیان بە تەنیایی کردووە تکەیف پەیوەندی کۆمەڵایەتیان زۆر لاواز بووە تێکەڵ نەبوونە نازانم من وەڵامی پرسیارەکەی تۆم لەبیرچەوە چمە سەر بابەتی شتە ئەگەر بۆم دووبارەکەی ئەوە باشترە بەڵێ وتم ئەو کەسانەی و ئەو هۆکارانەی کە باست کرد کە ئەم حاڵەتانەیان بەسەرایەت چۆن بتوان بەسەر و هەستەیە زاڵ بن چۆن هەست بە تەنیایی نەکەن بەڵێ هەر لەو دیڕاستە نوێیەکاندا باشترین چارەسەر وەکو چارەسەر بۆی بۆ هەستە بەسەرەوە هەستەدا زاڵ بی ئەمە نوێترین چارەسەرە کە تەندروستی جیهانی پێشنیاری کردووە لە ساڵی 2023 بەڵێ باشترین شت وەرزشکردنە چۆن بتوانین ئێمە بەسەر ئەو هەستە زاڵ بین لەبەرەوەی تەنها هەرێمی کوردستان و عێراق نییە و کێشەی تێدا هەیە بەڵکو بەشی زۆری جیهان گرفتاری ئەو حاڵەتەیە و زۆربەی لایەنە تەندروستیەکان کۆبوونەتەوە دانیشتوونە بۆی بتوانێت چارەسەری ئەو کێشەیە بکەن چۆن ئێمە بتوانین چارەسەری ئەو هەستکردنە بە تەنیاییە لەلایەن گەنجانەوە چارەسەر بکەین بۆی گەنجەکانمان دووبارە بگەڕێن و ناو کۆمەلگا بۆ ئەوی کار بکەن بۆی بتوانن خزمەت بکەن بۆی بتوانن چاڵاچیان هەبێتن تەوان دیڕاستەکە دەڵێت تەنها وەرزش باشترین ڕێگە چارەسەرە یعنی ئەگەر تۆ ڕۆژانە توانای ئەوەت هەبوو کە 3 ساعت وەرزش بکەیت چکەی بەزانی وەرزش دوو لایەنی هەیە لایەنێکی کۆمەڵایەتی کاتێک کە تۆ وەرزش دەکەی پەیوەندی کۆمەڵایەتی دروست دەکەی ناسار دەبی کە پەیوەندی کۆمەڵایەتی دروست بکەی و لەگەڵ خەڵکدا گفتوگۆ بکەیت و لایەنێکی تریشی هەیە بە پێی تا ئێستا و دیڕاستەیە نەسێن بێندراوە و خەری کەن لێکۆڵینەوەی لەسەر دەکەن دەڵێن ڕاستەخۆ پەیوەندی بان کۆ ئەندامی دەمارەوە هەیە ئەگەر هاتو تۆ ڕۆژانە 3 ساعت وەرزشت کرد ئەو کاتە لە ڕووی کۆ ئەندامی دەمارەوە ئەو ئەکتیفتر و باشتر دەبن و ئەو کاتە تۆ ڕەگە دوور بکەویتەوە لە هەستکردن بە تەنیایی ئەمە یەکێک لە چارەسەریەکانە کە دیڕاستەی نوێ پێمان دەڵێ وەرزش بەڵام بەعام بۆ ئەوی ئەمە لەو هەستە تەنیاییە ڕزگارمان بێت چی بکەین باشە من هەموو جار دوو قسە هەیە دەیکەم دەڵێم پێویستە کاتێک تۆ لە ماڵەوە دانیشتی هەست بە تەنیایی کردووە نابێ لەو شوێنە بی نابێ لە ماڵەوە بی یەکەم شت دەبێت تۆ بچیتە دەرەوە واتە ژگب
جنگی دورو برد پیوندی درست کی برو درو بشه چن رنگ پرسیاری زو زار پرسیاری اون بده کری دلم هیچ معنی نه تو انی کافی من زو زار دلم تو مدام حسب تنی ایده کی بو توشی نخوشی درونی نبی ام بو توشی نخوشی چی زستی نبی ضرورت تو بسی کاری که رنگ او کار لگل درونی تو لگل نفسیتی تو نگونزه توشی حالتی ستانوی درونی بی بلان وکو سرطا یک دست بی بکا اگر ببریشی کمیش پار بی لشوینه برو دست بکارکت بکا دوی اول ناو کارکت خلچی تر دنازی او کار دتواری باشترین کار بدوزی او که خود دده و خودی خود دده بلان لیستاد تو که تنها لمال و دادنیشی و او پاری که لیشک پیده دره پید وای کم او ناد کارکت بکن طبعا او توشی حالتی خرابی درونی دکاتن و لوانش بنمونه اکتئابی توند که هلو سیده گره و قلقی و هروها فوبیا و حالت درونی کانه که توشی دکا و هروها تیجی نوکانش اوه سلمان دو تو اگر سهر سری بارو دوخی درونی خود نکرد و به تنیا مایه و یشه که لوه کارنه که و مردنی پیش وقت توش حالتی مردنی پیش وقت دکا و سر رای و توش نخوش درش خاینه کانت دکا و کو نخوشیم بن مونه زلطه دماغ و روها زلطه دل طبعا دراسی زوری دست کراو که ایچک لسبب کانی توش بون با زلطه دل و با زلطه دماغ و کاری سر چین با او کسانه که هز بطنیه دکنو نیانه درو و تکیف لگل کمالگانه کن واته ما دتوانی بلین سر سر یکان من یکم ورشش دوام چونه درو بینینی او سروشته که لدورو برته تو لمالو نبی دابنیشی سیم شد کار کردن چوارم شد گنزان لگل دورو برد او پینزم شد تو دتوانی او کاتی که لمالو بی خریشی سیر کردنی افلام یک بی خریشی سیر کردن زنزیری یک بی و اگر طاقت و هیزی او تبی که بداخل ایستا بشی زوری کمالگا طاقت و هیزی خوینوی کتیبی چینی کتیبی بخوینی و و هر ها اگر نه خریشی درست کردنی چالاچی بنمونه درست کردنی هر شتی بین چشم بیان هر چالاچی چشتی الیکترونی بیده ماره دب نیشی خود درستی بکی ولی اگر هاتو بشی زوری کاتا کاند با طالب خود رزگار نکرد بگو من تو بردوان بیرده که یوا بردوان که کاتی که تو بردوان بیرد کرد و بگو من توش اکتیابی چی تونده بیچو که کس ده دورو برد نیا و اکتیابی تونده مزانی حلوسه لگره و کاتی تو توش حلوسه بینین و بیشتر و کمال اشتیتر ده بیا کات بیشتر به چهر سری درمانه پیش اوی خود توشی او حالتان بکی پیش اوی خود توشی نخوشی درونی یا گرفتی زستی بکی و دکری لرگه او رن مایانو حال بده خود دو تنیایی رزگار بکی گرفتی اما شته که براستی کاتی که اما تنیایی لما لو دانشتوینا و پیمان دارین وره خود رزگار کلو تنیایی وره دره و دنیا ببینه برو ایش بکا، برو خلطشی دورو برد ببینه، برو ناسی هاوکان ببینه، برو خزمکانت ببینه بشه چان لوانه گلهی لوه دکن که براسی رنگ گلهی کانی منطقی بی کاتی که دست من ناو برادر کانم، هاور کانم، خزمکانم، هر کسی که لوانه پرسیاری اوم لیده کن چیش دکی، بو ایش ناکی، خویندن تاها کردوه، بو خریش کار کردین، بو لوت دوه، بو زلک دوه در او کاتی که دست من داره توش حالتش خراب تری درونی دوید بوی تو دبی او کسانه حلب جیری کاتی که تو حزب تنیایی دکی حالو دی کسانه حلب جیری او کسانه مثلا آستی روشن بیریان برستر بیتوانه تیگیشتن یعن هبیلی چون که زور اگل اوانه دارین خلچی دورو برلی ما تیناگن نازانه نیمه چی من دوی بوی ما ناسین تیکل نابین کاتی که لگلیشان داده بیشی اوان تانو کشنه و توانز ما تیده او کسانه بکین که لو بارو دوخه بین درو او که خود باست کر کومل اک هکاری بوی کسا که بتوانت لا او بارو دوخه یا خود او حالته بیت درو بلام ایما چون بتوانین هاوکاری او کسا بین یا او کسانی که لچوار دوریان چون هاوکاری بکن تاو که لو بارو دوخه بیت درو بله طبعا هاوکاری که لیکمش لخیزانه و دست پیدا کاتن ضروره دایک و باوک کوب بنوا پیوندی کوملایتی درست کن بداخو استان ناو خیزانه کن دا پیوندی کوملایتی زور لاوازه دایکه که خریچی موبایل باوک که خریچی موبایل همو یعنی خرید تنانت کاتی خوارد نکانیش دیار نیا یعنی حالتی واس سیر روی داو اما حالت اکمان هیه که پیدا گوتت آوتیزم اسکو بشه که بشه چی لوانی که توشی حالت دبن لمن دالیه و طبعا اویش گرفته که اویه که
هست به تنهایی دیگه و تیکال نابه بلام من لو ما وید سن حالتی شی دگمنم دید براستی که هبوه لتمنی بشتو دو سالی بشتو دو سالی حالت اکی تشخیص کرا وکو آوتیزم آوتیزم بابتک تنها ترکیز نیه بابتک تنها فرزولهی نیه یعن بابتک تنها قصه کردن نیه بلکو بابتک تیکل نبون و پیوندی کمالایتیه یعنی زوشتی چی سیره باوی اوی او گنزه که تیکلی کمالگانه با بردوام لماله و با بردوام خریچی بکار اینانی تکنولوژیا با دبینی استاد توشی حالت اکو که پیدا کتریت آوتیزم یعن دتوانی برای حالت اکا رنگوات تشخیص کرده حالت اکا پیوندی به شاشه و هبی پیب کتریت حالت شاشه یعن نخوشی شاشه وات تشخیص کرده بله با پسیارکه زناب دبی او پیوندی کمالایتی لخیزانه و دست بکریه نان خواردن کاتی نان خواردن پیشتر لحره می کردستان و لعراقش همومان کاتی که دادنیشن خواردن موان دخوار همومان به یک او دادنیشن لبیانیان لنیورانان لعوانان برام استاب داخل او پیوندی کمالایتی نما و هر یک بطنیا نان دخوا هر یک بطنیا سکودک هر یک بطنیا یعنی حالتک با همو باردوخی کسکان نو مالکان بوتا باردوخی شی گوش جیری و تنیایی بطنیا نان دخون بطنیا دستن کاتی نستنیان دیار نیه کاتی روشتنیان دیار نیه واتا خیزان دبی خور ریک بخاطه و یکم شد دای کو باود بتوانی سو مدارکی پرورده بکات و دو باره او پیوندی کمالایتی درست بکن دوام شد که زور ضروره که تو دید دره و پیوندی کمالایتی لگل او کسانه درست بکن که متوانه پیکراون واتا باور پیکراون کاتی که تو پیوندی کمالایتی اگر کسی درست دکی باور پیکراون متوانه پیکراون یعنی آستی روشنبینی لاوازا طبعا بیگمان یعنی دکری توان سی دیده دری، گلهی دیده کری، رخنت دیده جری تو ده بی لگل کسی که دا کو بیاوا اویش داروی تندرستی درونی و باش بی کسی که سالم و ساخ بی نه کسی که بی که خودی خوی نخوش بی توش بخاطه ناو بار دو خیشی خراب و خالی سی ام هندان زور گرینگه براستی گرفتی اما اویا به طیبتی لیه دای کو باک و تنانت دورو بریش کاته که گنز یک من دمانه لگو شجیری و تنیای رزگاری بکن ایش چی با پیش نیار دکن تو ارم کار بکن تنها با اوی تیکلی خلچی بی تنها با اوی پیوندی کمالایتی درست بکن تنها با اوی توشی باردوخش خرابی درونی جسته اینه بی یکم شده ای که باوکی پیش جیری نکن پیداره او پاره کمه تو بس بشی رگا کدکن صد هزارت بوده بینه تو یا پنزه هزارت بوده بینه مالو دانیش باشته دزانی مانه اویل مالو گرفتی زیادره توشی باردوخش خرابی درونی دکن زور آسایه تو تا کاری چی باشه دست دکن تا بپاری چی باش کاری چی زوانتر و گنزاوتر لگل خود دست بید دست دکه تو کاریش تر انزام ده با پنزه هزار ببینی تو با ست هزار با نیوی پارکت بده ریگا چشنیا رنگ تو لناو کارکت کمال کسی تر بنازی باشتری کارت بدست بکه بزرگترین پارشت دست بکه بلا هم کاتی که تو لمالو دانش تو هاند ندره لیلان دای کو باکو دورو بر پید گوتر او پارکم تو ناگه انتهیسو و یعنی شی کردن و چی ناتن درستی بکن طبعا او گنجش دمال و داده نیشه او کاتا بردوخی خراب ده بید که آتا تو هاند نده هاندان خالی سرچیه با اوی تو رزگاری بکی لتنیایی اما گرفت یک معنی بالا بیر نکه شد ورد ده که اینوا باشه که تنیا چون بتوانی بگشتی چاره سر با کسی دو زینوا که هستی به تنیایی کردو یا خود نیشانکان لو کسی یا چین با اوی اما هستی پی بکنی که ام کسا هستی به تنیایی کردو و بگشتی بس یا من با بکنی چاره سرکی چیه بله طبعا اما دو چاره سرمانه یا باسم که اگر هاتو حالت که هست کدنه به تنیایی که هاولدان بو بو خوکشتن و پناه بردن با خوکشتن و هر ها اوانی که هست به تنیاییش دکن گرفتکن لوا بو که توشی نخوششی درونی بون یعنی هست کدن به تنیایی که بشک بولا نشانکنی نخوش درونی که طبعا اول رگه درمان و زایدن رین مایو سرسته دکن که آتا یکم شد ضروره پیویسته پسپاره چی پزیشکی چی پسپاری درونی ببینه هر کسی به هوی یعنی به هوکاری حس کردن به تنیایی پناه برده به خوکشتن یعنی باسی خوکشتنی کرد یکم شد ضروره بزیش که چی درونی بیه باشان لگر رنمای کاری چی درونی دب نیشه واتا چهر سری درمانی و چهر سری رنمایی ور بگریتن و با هوی بزندرد آیا بابتا که پیوندی بس کردن به تنیایی که سرطای سرحالدانیتی یعنی هوکاره یعنی نشانه یا که اندک نخوشی درونی من هیا
او هست که نبه تنیایه نیشانه یه چیزی بایی بتو اندرید اگر نیشانه یک بونه خوش درونی که سهر سر کرد و اگر تازه سری حال دابو دیسان به همه شیوه سهر سر کرد و خالی دوام وکو سهر سری نازم زرشتریش اگر دوباره کم باسم کرد یکم خال که توشین او کم باز دکن اوه ورزش کرده نه با سهر سر کرده دوام شد اوه که تو رزگارت بی حال ده کاریک بدوزی اوه ایش بکی سیم شد دمال او در بسی واتا لو شین لو بی ایت ایدان نمینه او یعنی او خالانی وکو چار سری باشه که تنیاش تک للای من بو بسرنج پیم خوشا توش رأی خود ما پی بلی لسر او زور کس هی او دلنیان بیست توش مانا الان ایمه لناو خیزانی شابین لناو قربالخی شابین دوباره هر حزب تنهایی یکین اما هوکاری چیا؟ یا خود بس یوز گیر که ورزش کردن هوکاری که بوی ایمه حزب تنهایی نکین و اگر ایما اجلی مالیش بخیو کین دوباره و من لیکات که حزب تنیایی نکین اما زیاتر بو خان مکان گنجاو نیا بله طبعا او بابتی تو باست کرد یکمیان اوانی که لناو قلبارغیشن هست به تنیایی دکن به بردوامی طبعا تو دبی لگلو کسا دابنیشی چند سه کنزام دی بزانی بارودوخی او کسا چیه، گرفتی او کسا چیه، حالتی درونی او کسا چیه اما زور حالت مانه بولی او کسانی که تو باز دکی سرطا بنمونه باسی او ما که تیکل با تیکلی خلچی با ورزش بکا باشی و یعنی کار بکا هر شتیک من باز کرد بنمونه سر سر نبو رنگ او کسا چیشه هبی ده هرمونات یعنی بشک به طیبتی اوانی که گرفتیان هی لروی جسته یا هم لروی درونی ها مثلا هزده کن بنمونه کسی لجسته پیاو ده بلام لدرون و هزده کات که آفرت ها یعنی به هماشی و آفرت و هزده که لجسته پیاو ده یعنی درونه که هزده که درونی چی پیاوانه طبعا او حالتانش من هی با ما فیش بوانه بده که اوانی که بشک لوانی که و گرفتانه هی لروی جسته و درونی و هزبه تنیایی دکن کاتی که تیکالی خلچیش دبن چکه اوان نتوانن همو او گرفته درونیانه یعنی همو او بابتانه پیوندی به خودی خویانه و بحث بکن بو خلقه که بوی بردوام هزبه تنیایی ده یه شکل خالص سری چکن اوه ایمه کاتیک بردوام هزبه تنیایی ده که ده ترسین نامانه وی هر چیش ته همانه یعنی هر بابتی که همانه بو خلچی تر بحث بکن چون که پیمان وای خلقه که ایهانه مانده که خلقه که جنیو ما پیده ده خلقه که سکایتی ما پیده که خلقه که بچایوشی نظم سیر ما ده که باشترین شده و تو قصب که گفتو گو بکی بلان گفتو گو با چه ده که با کسی که متمانت پیه باورت پیه اگر تو گفتو گود نکر قصد نکر دود نزولا و شد در نبری بگو من حزب تنیایی دکی تو اگر نزولا ایزمو زولت نکر بگو من حزب تنیایی دکی بلان او کسانی که تو باسی دکی که تیکل بخلچیش ده بنو و حزب تنیایی دکن اما نه چالاچی انزام نادن تو ده بید چالاچی انزام بده واتا به دست و قاس ده نو چالاچی کبی و به قصه کردن ده نو چالاچی کبی بلام تو به تنها ده ده بنیشی و بیدنگ بیده نو چالاچی که بگو من حزب تنیایی دکن بای ضروره یکم شد اما جسات انزام ده امزان حالتی درونی او کسی چیه؟ گرفته کی چیه؟ بو حزب تنیایی دکن این خوششی درونیه یعنی دزریشی کراوت سری یعنی توش با ماده هوشبر که است او حالتش لهری میکرسان زور تو مار کرا و ایس قصه ناکه ایس گفتو گو ناکه تیکل خلچی نبی تیکلی کومگا نبی بردام هز بتنی آیی دکا آلو دو بابا مادی حوش بر یعنی او تا پیشتر وکو باسو که دزری شکسی کرا و دسه یعنی پیشتر بن مونه او میشی یعنی بیر کردنوی للای او بابتنی او کسانی که خسای دکا دکا بیر کردنوی زیادر لسر بابت پورنو گرافی و بابت سیکسی کانا و بنسبت بابتی بخیف کردنی آجال طبعا به طیبتی با آفرتان باله من یه چکم لکسانی که زود هانی او کسانه دادم که هست به تنیایی دکن عجله یعنی بالنده یک للای خوان بخیو بکن و بردوام کنی جی پی بدن بلان به شیوه یک که آلوده این نبن چکه اگر تو عجله یعنی بالنده یکید کرده زیگروی هاوره یکید بگو من تنها ده توانی مامره لگل آوام که و لگل دورو برد نه توانی پیوندی درست که بایه باشتر وایه به شیویش تندرست یعنی به شیویش گشتی همو کاتی خود ترخان نکه با بخیو کردنی آجال بلکو بی که هاوره چی کاتی دگلی بی و کاتیش دابنه با اوی هاوره تبیه پیوندی کاملایتی تبیه
دەکرێت تو ئەگەر نتوانی هاوڕێیەکەت ببینی لەمان دەگرفتمان هەیە بەڕاستی ناوکۆمەلگای ئێمە مەسەن دایک و باوکی ڕێگە نادەکچەکەی بێتە دەرەوە بە هیچ شێوێ خوێندنیشی تەواو کردووە یعنی ڕێگەی نادەب بە هەندێک یاسای خێزانی خۆی و ناوێت تێکەڵی خەڵکی تربی ناوێت بچێتە نێو خزم و کەسەکانی ئەو کچەیان بڵێن ئەو ئافرەتە بەردەوام دەبێت لە ماڵەوە بەردەوام ئەوە هەستکردنە بە تەنیای ئاڵودەی دەبێت و تەنانەت تو ئەگەر پیشی بێ بڕۆ دەرەوە ناستە دەرەوە چکە ئەو ئاڵودەی بووە حەز دەکەن لەو شوێنە ببینێتەوە ناتوانێت تێکەم بێت دروستە ئەوانە دەکرێت بە نمونە ئاژەڵیش بەخێو بکەن لەگەڵ یاندا خۆیان بگونجێنن و دەکرێت ڕێنمایی دایک و باوکەکانیش بکرێت ئەوانی ئەو کچانیان هەیە مەسەر پێیان بگوترێت پێویستە بۆی کچەکەت کە تووشی خۆکوشتن یان هەر حاڵەتێکی دەرونی جەستەی نەبێت پێویستە دەرفەتی پێ بدەی بچێتە دەرەوە دەرفەتی پێ بدەی کار بکەی بە تایبەتی ئێستا بەشی زۆری دەرچوانمان هەیە دەرچوانی زانکۆ پەیمانگاکان بەشی زۆریان لە ماڵەوە دانیشتن و بێکارن ئەوانە زۆرترین یان هەست بە تەنیایی دەکەن زۆرترین گرفتی دەرونی جەستەییان هەیە دەرچوانی زانکۆ چکە هەم کاریان دەست ناکەوێت یان وە هەم ڕێگەشیان پێ نادرێتن مەسەلەن بچنە دەرەوە بەشێشیان دەرەوە نابینین تەنها ماڵەوە دەبین ئەوانە لە بارودۆخێکی خراپی دەرونی خراپ دەژین ئەوانە زیاتر پەیوەندی کۆمەڵایەتیەکانیان لە ڕێگەی چاتەوە دروست کردووە دەزانی من مەترسی کرد بۆ باس بکەم ئەو پەیوەندی کۆمەڵایەتی کە دروست دەکرێت لە ڕێگەی چاتەوە چ مەترسیشی گەورەیە لە داهاتوودا ئێستا ئەوانەی کە بێکارن و ڕێگەیان نادرێت بچنە دەرەوە و و پەیوەندی کۆمەڵایەتی دروست ناکرێ هەموو پەیوەندیەکانی خۆیان کۆ کردوتەوە لە ڕێگەی چاتکردن لە ڕێگەی سۆسیال میدیاوە دەزانی لە داهاتوودا ئەگەری وێ زۆریان تووشی مەترسی زۆر زۆر گەورە بن جگە لە مەترسیە جەستەییەکان کە باسمان کرد جگە لە مەترسە دەروونیەکانیش کە باسمان کرد مەترسیە کۆمەڵایەتی و مەترسیە خێزانیەکان ئەوان ئێستا ئەگەر سەیر بکەین بەشێکی زۆر لەوانە کە ئێستا بەناوی مەلەف لە سۆسیال میدیا بڵاو دەکرێنەوە مەلەفی فڵان کەس بەهۆی ئەوەی کە مەسەرن دەستێژیان کردوتە سەریان لە ڕێگەی کامێراوە مەسەرن جلەکانی دەبەر کردوتەوە بۆتە بابەتیشی سەرەکی و خەڵکێکی زۆر بەهۆی کە پەیوەندی کۆمەڵایەتی دروست نەکردووە لە ڕێگەی کامێرەکانەوە دادەنیشێتن خۆی تەفریق دەکاتن ئەو کاتت تەفریقەکەش بە ڕێگەی لەبەرکردنەوەی جلەکانیان بیان بە ڕێگەی هەر سوولێکی چیتر بێت ئەوان کێشەی کۆمەڵاتی گەورەیان لێ دروست دەکرێت وەکو کوشتن و تەنانەت خۆ کوشتنی چونکە وەکو هەڕەشە بەکاریان دێنن هەم داوای پارەیان لێ دەکەن هەم جگە لەوەشدا هەڕەشەیان لێ دەکەن ئەو کاتە خێزانەکانیان ڕەنگە بیان کوژێتن یان ڕەنگە سزایەکی توندیان بدات واتە ئەم هەستکردنە بە تەنیاییە وای لێ کرد کە پەیوەندێکی کۆمەڵایەتی لە ڕێگەی سۆسیال میدیاوە دروست بکەن نێتە دەرەوە ئەو پەیوەندی کۆمەڵایەتیش نادروستە و تەنانەت هەندێک حاڵەتمان هەیە ئێستا هەم بەهۆی سۆسیال میدیاوە ئەو کەسانی کە تێکەڵ نابن هەست بە تەنیایی دەکەن لە ژوورەوە دانیشتنە سروچی سایکۆباتی سروچی ناتەن دروست ئەنجام دەدەن سلوکەکانیش یەکە مامەڵەکردن بە مادەی هۆشبەر دووە مامەڵەکردن و تزارەتکردن بە لەشفرۆشی سێم مامەڵەکردن بە مندار ئەوانە زۆر مەترسیدارن تۆ ئەگەر بەردەوام بووی لە ماڵەوە دانیشتی خەریکی چاتکردن بوو هیچ پەیوەندی کۆمەڵایەتی دروست نەکرد تەنها پەیوەندی کۆمەڵایەتی لەگەڵ سۆسیال میدیا هەبوو 12 سەعات 15 سەعات ئەم ئەگەر ئەم مەترسیانەی هەیە و بە تایبەتیش لە کاتێکدا تۆ بێکار بی و کاریشت دەست نەکەی تەمان ئەمە دەکەی وەسیلەیەک بۆی کە پارێکی باش بدەزوێن بۆیە داوا لە دایک و باوکان دەکەم بە تایبەتی گەنجەکان و هەر زەکارەکان زۆر زەڕوورە ئاگادار بن چاودێریان بکەن و تەماشای چی دەکەن و سەیری چیش دەکەن چونکە ڕەنگە لە داهاتوو من پێم وایە بەشی زۆری خەڵکێکی ئێستا کار دەکات مەلەفیان بڵاو دەکرێت و داوای پارێکی زۆریان لێ دەکرێت زۆر زۆر سپاس کاک تەنیا سپاس بۆ تاوی زانیارەکان سپاس کە ئەم بەیانیە لەگەڵ ئێمە میوان بووی سپاس بۆ تەنیا بەدرەدین دەروناس کە ئەم بەیانیە لە هەولێرەوە لەگەڵ ئێمە میوان بوو ئەمە تەواوی بەرگە و بابەتەکانی ئەمڕۆی بەیانی باش کوردستان بوو بە هیوام توانی بێتمان زانیاریەک بە ئێوەی ئازیز و خۆشەویست بێنین و هەموو لایەکتان تەندروستیەکی باشتان هەبێت و هەر شاد و کامەران بێت